خۆکوشتن و یەکوشتن لە کۆمەڵگەی ئێمەیە بە شێوەیەکی زۆر مەترسیدار پەرەی سەندووە. بە تایبەتی لە مانگی ڕەمەزانەیە کە باز لەوە کرێ شەیتانەکان بەستراونەتەوە، ئەوایە کەمترین ڕووداومان گوێ لێ بووایە. بە پێچەوانەوە ئێستاکە ڕۆژ نییە لەو کاتەوە ڕەمەزان هاتووە گوێمان لە هەواڵی خۆکوشتن و ئەویتر کوشتن نەبێت. ئەمە جێگەی هەڵوێستەیە، هەرچەند بەلای منەوە شۆك نییە هیچ، زۆریش سادە ئەیبین بابەتەکە بۆ لەبەرچی خاڵی سەرێکی. یەکەم خێزان لە کۆمەڵگەی ئێمەیە بەڕاستەکەی لە کارە ساتای کاتێ سەیری دایک و باوکەکانەکەی زۆربەی هەرە زۆریان بەو پەڕی قەناعەتەوە یڵێن، پێویستیان بەوە هەیە خولی ڕاهێنانیان بۆ بکرێتەوە، وانەی دەرونی و کۆمەڵایەتی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ یەک و ئەوانە فێر بکرێن کە چی خاونی شەش حەو مناڵ. ئەلحەمدوللیلا شەش حەو مناڵیان هەیە، خۆزگەیانەیان بوایە. پیاوێک بەیانی هەتا ئێوارە ئیشەکە ئەگەر ئیشێ بێ دوایی دێتەوە تەلەڤیزۆنەکە کاتەوە ئەم هەواڵ بەدوای ئەو هەواڵە، ئەم هەواڵ بەدوای ئەو هەواڵە، یان سەرەکاتە ئینتەرنێت. ئەی باشە ئەو کاتانە کوا کە جەناب و بۆ مناڵەکان هەتا تلیان تێبگی ببێ بە هاوڕێیان یان ژن. هەتا ئیش و کارێکی هەبێ هی ماڵ ناماڵپاکردنەوەیەکە چێشکردنێکە کە دوایی تەواوە بێت جەنابیشی تەلەڤیزۆنەکە ئەکاتەوە. تەمەن کۆمەڵی کەناڵی زۆر بێمانە و هیچمان هەیە لە کوردستانە ڕێکەوتون بۆ داوەزاندنی دراماکان 6-7 کەناڵێکی تر 7-8 کەناڵێکی تر 8-9 ئیتر تا 1-2 ئەم نەژدانی شێتێک بە دوای یەکە ئەیەوێ یەک درامای لەدەست دەرنەچی. کام دراما؟ ئەو دراما وەرگێڕانانەی کە ئەیبینی باز لەوە کە خیانەتکردن زۆر ئاساییە، ئەشێ ژنێک پیاوی هەبێ و لەگەڵ دوانسانێکی تیا پەیوەندی هەبێ، یان بە پێچەوانەوە پیاوێک ژنێکی هەیە و پەیوەندی لەگەڵ دووسێکی ترا هەبێ، یان کچێ چۆن پەیوەندی لەگەڵ ئەوی ترا دروستکە، جەنابیشی دانیشتووە گوێی لێ ئەگرێت بە وردی. ئایپادێک کیشی یاوەتە دەست مناڵەکانی مۆبایل و ئایپادی یاوەتە دەستان ئیتر عاقڵە بۆ خۆی دانیشتووە. نازانێ ئەم مناڵە لە ڕێگەی ئەم ئایپاد و مۆبایلەوە چی نقڵە بێ بۆ ناو مێشکی. ئەم مناڵە بەردەوام سەرقاڵ و مەشغوڵی یاریکردنی پۆپجی و فۆرتنایت و هەموو ئەو جۆرە یاریانەیە کە هەمووی چی ئەویتر کوشتنە، ئەویتر کوشتنە. دوایی ئەم مناڵە گەورە ببێ ئەبێ بە چی عەقڵێکەوە گەورە ببێ یا کچەکە چاند لەگەڵ ئەموە و پەیوەندی ناتەندروست و نەعەقڵانی لەگەڵ ئەویترە. باشە لە نێوان ئەم ژن و پیاوەیە کە بەم شێوە مامەڵەیەکەن ئەم مناڵانە گەورە ببن ئەبێ چۆن گەورە ببن، بیرکردنەوە و عەقڵیان چۆن لە فەلسەفەی ژیان تێبگەن. ئەو کێشانەی کە لەو پرۆسە ئاڵۆزی خێزانە کە پێم وایە 20 ساڵ و 30 ساڵی خوێندنی پزیشکی و ئەندازیاریش ناگاتە پرۆسەی ئاڵۆزی خێزان، باشە ئەمانە چۆن ڕووبەڕووی ببنەوە؟ بێگومان هەر ئەوەی کە لە ناو مێشکیانە جێگیر بووە ئەوە ئەکابە پراکتیکەکە بە عەمەلی. کاتێک کێشەیەک ڕوو ئەدا ئەیەوێت لە ڕێگەی ئەویتر کوشتنەوە کێشەکە یەکلایی کاتەوە. ئەگەر بتوانێت، ئەگەر نەتوانێ پەنابەتەوە بە خۆی خۆی بکوژێ، خۆی لەناو بەرێت. ئەمە کارەساتە. دووهەم ڕاگەیاندنەکان. طبعاً ئێستاکە ڕاگەیاندن لە کوردستانە خەریکە ژمارەی ڕاگەیاندنەکان بەقەدەر ژمارەی دانیشتوانە لە کوردستانە. هەر کەسێ هەڵەسێ ڕاگەیاندنێک ئەکاتەوە، وای لێ هاتووە بە حاڵ شتێک ڕوو بدات باوەشێک مایک ڕوو ئەکاتە ئەو شوێنە کە هەر سەیرەکەی هەر هەمووشی کوردستانە لەو چوار شارەیە کە هەیە. ئەنجا زۆرێکیان کۆمەڵێ بەرنامەیان هەیە، پرۆگرامیان هەیە. جا من خۆشبەختانە ئێمە لە ئەڵمانیا ئەم شتانەمان نییە، نابینی، بەڵام لە ڕێگەی سۆشال میدیاوە هەندێکیان ئەبین. بڕواکە زۆربەی هەرە زۆریان ئەبینم ئەم کچ و کوڕانێک کە لەو ڕاگەیاندنە ئیشەکان تەمەنیان 25 و 35 و ئەوانە
مروا زانم اما 12 ساله 16 ساله يا زانم 6 حو صالحك او دياري دارو ناسين بيلك توكالي خلق يا كي 8 6 ساله ل 6 ساله بجيما 7 ساله ل 7 ساله بجيما عشان هيك الزول ناشري ما مالك قدن كوبل برنامج زور سقط بمعنى ام خان معنا شيء كخويا روتا كانوا خويا بشانه يعني هنا بس بوي بينا يعني هبي جاء ام خان ما قام جاي نازل نكرا وبكالا كي بمعنى او هيك والله من هوا دارم زور هوا دار وكيتو کسیک گوره ببی دوچمنی شی زوال بی درختی که بری هبی بردی تی اگیره درختی چی و برگشت نی چی یاری با عقل خواته کرد وازانی تر تو بی بشد آوانی کسری تو کن کاملا مراحق کسری تو کن حس کن لشون که دز دیجی سیکسی بکن زرت و دعای فشکی کپیونه بکوشن هوا داره کانو آوانه تو از این چه فلسفه کی گورو پیه با کاملگه چه پیامه کی گورو پیه با کاملگه او شي كبان تكا حزكا بفعليك على قول شو تكو بتشيت بوي زوتيني مراهق وزوتيني او منالاني اواني كلو مالا زو خرابانا قوربونا ما نسيريوكا ايكي سيتكا متحدالم دوكسي عاقل كتوزي بيكاتو سيريا وناك سيهم براستكي اوي بلاي منو وقرنجا دلو ناسان وقومال ناسان خالقی که زور من هیا که لامبواریا خواندیم طاقت و زور بباشیش هز به آم مترسی اکن. یه مواردی گریش توین که خوابشندن ایلا آویه اگر پاره و پیانه بود و بچه خوابشندن که. وانیه. پیوسته دلو ناسان و کمال ناسان لسر آم باب تا خوابشندن جوری جماوری رخ بخن. حتی سنوریک بو آم راجعان دنیانه. حتی سنوریک بو آم شوازی خیزانه دابنه. من با چی؟ باسي حكومات منك ليش شكله خالنا لبريو حكومات بدس كومال خلقي قمجي نخوناري اس نزموي اواني كجوبا كان سريكي دا صلاتيان بدس بي هيج نازان هيج نازان اوانا تانيا كومالك شتا زانن چون پارا بايا بكن بهر ريقيك بي چون برست كرسي و بلو بايا دس بخن هوا اعريزو كان يان چون بطال كان اوان دكتوري عن دبس يشتاهي ويدري چي تنازان او خلقی مساقف و روشن بیره دانا و زانا کن با تایبتی لیم واریه او یا حکومت ناچار کن با کومالک با کومالک یاسای تند با خیزان با راگاند نکن اجنا با خمسار دیا پالی لیب دیتو ام کارسات من دل نیام لسالکانی اینده بشیویک پر اسینید اتد لهمو دنیای ببین بمانشید